شارەکە بە مەبەستی بەسەربردنی کاتێکی ئارام و ڕزگاربوون لەو کەشە گەرمە ڕوو لە مەلەوانگەکان دەکەن. لە لای چی دیکەشەوە کەمی مەلەوانگەکانی شارەکە قەرەباڵغی زۆری مەلەوانگەکانی لێکەوتووەتەوە و هاوڵاتیانیش داوە دەکەن لایەنە پەیوەندیدارەکان گرنگی زیاتر بە مەلەوانگەکانی شارەکەیان بدەن. بەرزبوونەوەی پلاکانی گەرما لە مۆرزەدا وای کردووە چین و توێژەکانی شاری کەرکووک بۆ دەربازبوون لە تینی بەهێزی تیشکی خۆر و خۆفێنکردنەوە با شێوەیەکی بەرچاو ڕوو لە مەلەوانگەکانی شارەکە بکەن و هەروەک خۆشیان دەڵێن پلەی گەرمی بە ڕێژەیەک بەرز بووەتەوە تەنها بە مەلەکردن دەتوانن خۆیانی لێ دەرباز بکەن. ئێمە وەکو گەنجانی شاری کەرکووک بە گشتی بە تایبەتی پلەکانی گەرمادا کە پلەکانی گەرما لەم ڕۆژانەی دواییدا بۆ سەروی 50 پلەی سەدی بەرزەوە بووە. بۆیە گەنجانی شاری کەرکووک سەردانی مەلەوانگەکان ئەکەن بۆ بەسەربردنی کاتێکی خۆش لەناو ئاودا و هەم بۆ ڕزگاربوونیان لەو پلە گەرمایی کە لە سەروی 50 پلەی سەدیە. جۆکە زۆر گەرمە و خۆڕەکەش ئێمە ئیستانەوە، ئێمەش گەنجین چی بکەین بۆ خۆمان دێ بۆ مەسبا. وەڵاهی بەوەی گەرمایەوە براکە ماتوونەوەی راکە هەرە مەلەوانگە لێراکە بۆ خۆمان ناتوونە بۆ لەبەر گەرمایە هاتوونە براکە. هاوکات هاوڵاتیانی شاری کەرکووک داوا لەلایەنە پەیوەندیدارەکان دەکەن گرنگی زیاتر بە مەلەوانگەکانی شارەکە بدەن چونکە لە کەرکووکدا تەنها دوو مەلەوانگەی داخراو هەیە. کامەشوای کردووە قەرەباڵغێکی زۆر لەو مەلەوانگانەدا دروست بێت. داواکەین لە حکومەت یعنی جێگات چێ جێگات کە هەبکەن بۆ گەنجان بۆی کەرکووک لە شارەکانی کە نەکەن. هیوادارین حکومەت هاوڕێکی لە گەنجەکانی کەرکووک باتەوە و دوو شوێنی ئاوامان هەیە لە کەرکووک وەکو مەلەوانگا. هیوادارین زیاتر ئاوڕێ لە گەنجەکان باتەوە. ماوەی چەند ڕۆژێکە شەپۆلێکی بەهێزی گەرما شارەکانی عێراق بە گشتی و شاری کەرکووکی بە تایبەتی گرتووەتەوە. ڕێژەی گەرمیش گەیشتووەتە سەروی 50 پلەی سیلیزی. ئەمەش وای کردووە حکومەت ناچار بێت بڕیاری مۆڵەت بۆ فەرمانبەران دەربکات. هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک. دووبارە خوێندنەوەی سەردێڕەکان ڕۆکەکانی ئەوە پەیمانان